لوتکەی سوشی بۆ چارەسەری قەیرانی سووریا لە شاری سوشی ڕووسیا لە نێوان ڤلادمیر پوتین سەرۆکی ڕووسیا و حەسەن ڕۆحانی سەرۆکی کۆماری ئیسلامی ئێران و ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیا بەڕێوەچوو. لە کۆبوونەوەکەدا سەرۆکانی هەرسێ وڵات گفتوگۆیان لەبارەی پێکهێنانی لیژنەی نووسینەوەی دەستووری سووریا و کشانەوەی هێزەکانی ئەمریکا لە عێراق و بارودۆخی ئیدلبەوە کرد. لوتکەی ئەمجارەی سوشی هیچ بڕیارێکی نوێی لەبارەی پرسەکانی تایبەت بە سووریاوە نەدا، بەڵکو جەختی لە جێبەجێکردنی بڕیارەکانی پێشوو، بەتایبەت پێکهێنانی لیژنەی نووسینەوەی دەستوور کردەوە. سەرۆکانی ڕووسیا و ئێران و تورکیا پاش ئەنجامدانی چەند کۆبوونەوەیەکی دووقۆڵی و دواجاریش کۆبوونەوەی سێقۆڵی نێوانیان، ڕاگەیندراوێکی هاوبەشیان بڵاوکردەوە کە تێیدا جەخت لە ئەنجامدانی هەماهەنگی بۆ ئاشتی و سەقامگیری لە باکووری ڕۆژهەڵاتی سووریا کراوەتەوە. ڕاگەیەنراوە هاوبەشەکە کشانەوەی هێزەکانی ئەمریکا لە سووریای بە هەنگاوێکی ئەرێنی بۆ بەهێزکردنی سەقامگیری و ئاسایش لە ناوچەکە ناوبردووە. لە کۆنگرە ڕۆژنامەوانییەکانیشدا سەرۆکانی هەرسێ وڵات جەختیان لە یەکپارچەیی خاکی سووریا کردەوە و ڤلادمیر پوتین ڕایگەیاند، ئامانجی سەرەکی دەبێت پاراستنی یەکپارچەیی خاکی سووریا بێت بە ناوچەی ئیدلب و ڕۆژهەڵاتی فوڕاتیشەوە. هەروەها هەرسێ سەرۆک تیشکیان خستە سەر پرسی نووسینەوەی دەستووری سووریا. لەو ڕووەشەوە ڕەجەب تەیب ئەردۆغان ڕایگەیاند، ئارەزوو دەکەن لە کورتترین ماوەدا کۆمیتەیەکی هاوسەنگ و جێمتمانە بە هەماهەنگی لەگەڵ نەتەوە یەکگرتووەکان بۆ نووسینەوەی دەستوور دەستبەکار بێت. هەروەها ڤلادیمێر پوتین ڕایگەیاند، بەردەوام دەبن لە هەوڵەکانیان بۆ چارەسەری کێشە مرۆییەکان لە سووریا و لەسەر ئەنجامدانی کۆبوونەوەکانی سووریا بە بەشداری نەتەوە یەکگرتووەکان ڕێککەوتوون. سەرۆکی ڕووسیا ئاگربەستی ئیدلبی بە ڕێوشوێنێکی کاتی ناوبرد و وتی هێرشی گروپە تیرۆرستییەکان بە بێ سزا نامێنێتەوە. هەرچی حەسەن ڕۆحانی سەرۆککۆماری ئیسلامی ئێرانیشە، هێرشی توندی کردە سەر ئەمریکا و ڕایگەیاند، گروپە تیرۆرستییەکانی ناوچەکە پشتگیری لە هێزە بیانییەکانەوە وەردەگرن، لە سەرووی هەمووشیانەوە ئەمریکا. ڕۆحانی ئاماژەی بۆ کۆنفرانسە کرد کە لە وارشۆی پایتەختی پۆڵەندا بەڕێوەدەچێت و لەو بارەیەوە وتی، لە کاتێکدا لە هەوڵدان بۆ هەنگاونانی نوێ بۆ بەرەنگاربوونەوەی تیرۆر لە سووریا، پشتگیریکارانی تیرۆر لە وارشۆ بەدوای پیلانەوەن دژ بە ناوچەکە. لە کۆتاییشدا سەرۆککۆماری تورکیا ئاشکرای کرد، پێنجەمین لوتکەی نێوان سەرۆکانی ڕووسیا و ئێران و تورکیا لە شاری ئیستەنبوڵی تورکیا ئەنجام دەدرێت.